لە ناوجەرگەی شاری سلێمانی بۆ ئامادەکردنی پرۆگرامێکی تایبە سەبارەت بە دۆخی کرێکاران لە دەوروبەری مزگەوتی گەورە و لەو ناوچێن. تۆش هیلاکەتی پێوە دیارە لە شساغ بێ کە لە دوانزەی شەوە لەو ناوەیت. هەواڵ و زانیاریمان بۆ بگوازەرەوە ئەم شەوت چۆن تێپەڕان چۆن گوزەرا دۆخی کرێکاران چۆنا فەرم و هەواڵ و زانیاری لای توێ. بەڵێ بەیانیتان باش، بەیانی تۆ هاوکارانت باش. زۆر سپاس دیارە وەکو خۆت ئاماژەت پێکرد. ئێمە وەکو تیمی کەناڵی کێنێن لە کاتژمێر دوانزەی شەوە بۆ ئەوەی کە ئێمە شەوێک هەڵبژێرین لە ڕۆژی جەژنی جیهانی کرێکاراندا لەگەڵ کرێکاران لە هەرێمی کوردستان بەتابەتی لە شاری سلێمانی ڕۆژ بکەینەوانێ. بەڵێ ئەمڕۆ ڕۆژمان لەگەڵاکردنەوە، بەڵام لە بەردەم گۆڕانکاریەکدا بوو ئەو دۆخی کرێکاران تێکۆتمون ئەوی ژەوە بوو، زۆر جیاواز بوو لە ساڵانی تر، ئەنی کەمترین کرێکاری لێبووم. هەر بە نمونە لە کاتژمێر سەی شەودا هەتاوەکو کاتژمێر چواریش ئەم چایخانەیە کە چایخانەی کرێکارانە، ئەگەر بە بەراورد بە ساڵانی ڕابردوو حسێ بکەین جمەی دەهاو لە کرێکار، بەڵام ئەو ساتەوەختەی کە ئێمە هاتین هەتا بەرە بەیان کەس لەوێ نەبوو. ینی کەمترین کرێکار و هەمووی درنگیش هاتنە سەر کارەکانیان، بەڵام هەندێکیان کاریان دەستکەوت و هەندێکیشیان دەستیان نەکەوت و بە ناومێدی گەڕانەوە. من ئەمێ زیاتر قسەکردن بم بەو کرێکارانەی کە لێرەن ئەم کاتەتان باش با من سەرەتا لە جەنابتەوە دەست پێ بکەم. ئەمڕۆ ڕۆژی جیانی کرێکارانە و بارودۆخی هەرێمی کوردستانی چەند ساڵێکە لە قەیرانی داراییە. دۆخی ژیانی کرێکاران چۆنە لە ڕووی کار و دەستکەوتنی کار و هەلی کارەوە؟ پێششی بە خێرانیان دەکەم. وەکو کرێکار جیری کرێکاری ئەم شارەی ئێمە حەساری لەسەرە. ئەمڕۆ یەکەم ڕۆژی پرسمانە. ئەمڕۆ جەژنی کرێکارانی بیانییە، نەک ئێمە. ئێمە وامە لێ هاتووە کە بۆ شەش مانگیش ئێمە چواردە ڕۆژی ئیشم کردووە. تەمەنم 67 ساڵە. بەم تەمەنەوە ئیژەکەم دەست ناگە کرێکارین دەست داکەوێت. کام جەژنم؟ لە سایە سەری دەسەڵاتەوە کام جەژنم؟ داوای لێبوردەکەم لەو زیاتر پێنی. دۆخی ژیانی هەم کرێکار و هەم هاوڵاتی و هەم خەڵک چۆنە ئێستا؟ بە تایبەتی ئێمە ئەمشۆ دۆخی ژیانی و کرێکارانە نمانە بینی، یعنی کەمترین کرێکار هەلیکاری دەستکەوت ئمشۆ کە لێرە ماینۆ لەگەڵیان. کاکە کرێکار ئەگەر ڕاستکە با پێم ڕووی بابی هەموویان ڕەش بێ ئەو مەسوولان لەبەر ئەوەی نییە ئمڕۆ کرێکار نییە هەمووی چەوساوێ شۆڕشی کە کرا هەمووی کرێکار و فەلاح کردی. لەبەر ئەوە نییە هیچیان ڕاز ناکەن، هیچ هیچیان بۆ کرێکار نەکردو. کرێکار ئەوە تا هەمووی دانیشتەوە بەتاڵ دینارێ لە گیرفانیان نییە. تم سپاسە. بۆ ئێوەش دۆخی ژیانی کرێکاران زۆر سپاس بۆ ئێوە دیارە. دەمەوێت بچمە لای ئەو بە ڕێزانش کاتتان باش. ئیمڕۆ ڕۆژی جیهانی کرێکارانە سەرمان لە چایخانەی کرێکاران و بەشێکی زۆر باشە. دەستان خۆش بێ. من دەگەڕێم و لای هاوکارانم، یانە بەشێکی خەڵکیش لە بۆی زۆری معاناتیەوە یا خۆت خراپی دۆخی ژیانیەوە. هەندێک کەسیش هە لەمانە بە تایبەتی ئەم کرێکارانە خەڵکی بەتەمەنیشن تۆ بەرەبەیان بێ هەتاوکو ئێستا بمێیت تۆ کارە دەستەکەی ڕەنگی هەندێکیان هەر میزاجی قسەکردنیشان نەبێ. بەڵام ئێمە لە گەشتی هەواڵەکاندا دۆخی ژیانی کرێکاران و چیرۆکە ڕاستەقینا گێڕینەوە کە ئەمشۆ تابیانی ڕۆژمان لەگەڵاکردنەوە دۆخی ژیانیان چۆن بوو، هەلی کارکردن چۆنە لە هەرێمی کوردستان ئێستا. لە مەسەلەی سەلامەتیش هەر حەزەکەم ئاخی قسەم بەوە تەواوکەم. ئەو ئامارەی کەمەی کە باز دەکرێت دەوترێت کەمترین کرێکار لە ساو ساڵانی ترا جیانە دەزاوە، مەسەلەی ئەوە نییە کە ماشەڵڵا لێرە ئەوانەی کە هەلی کاریان بۆ کرێکاران ڕەخساندووە سەلامەتی شوێنی کاریان دابین کرێ. پەیوەندی بەوە هەیە کە ئەمڕۆ قەیرانی داراییە لە هەرێمی کوردستان، کەمترین هەلی کار هەیە و بەشێکی زۆریش ئەو کۆمپانیایی کە با بڵێن هەلی کاریان هەیە ئەوانە لەگەڵ کۆمپانیا بیانییەکانیان دوات تا لە ناوخۆی هەرێمی کوردستانی ژاوە بەشێکی ئەم هەلی کارە هەر داڕماوە. یعنی ژێرخانێکی باش نییە بۆی کە لانی کەم کرێکاران یاخود با بڵێن ئەوانەی کە وەکو لە مەدانی کرێکارانە ئیمڕۆ بینیمان ئەوەیە کە کەمترین هەلی کاریان دەست دەکەوێت. من دەگەڕێمەوە لایەوە. بەڵێ بڕیار نامێخ پەیامنێرمان لە ناوجەرگەی شاری سلێمانی سوپاس.